Volver a به ناوی خواه بخشنده مهریبان حمد و پسندان جخدارا به سلات و سلام لسر مزین ما سروک و ریزان ما حضرت محمد مصطفی علیه سلام و لسر آلو اصحابو ادباعی ویتوان به حتی رجا قیامته تماشاوانن هجا ده برنامه نو یا عشیرن ما ام لپیش بریوانه ایرو امی برنامه خواه جی کردستان باشور جی پارزگه دهوک جی نافچه بردارش ام پیشکشی وادکن ام لکردستان باشور میوان بشار آغانه بوی ترتیب کرنا برنامه ما تکلیف لیکر دریه خواهکر نوها ام لکوشکا بشار آغانه بشار آغا دهره میده عشیرا گوران هیا سروکو پیشکش عشیرا گورانه آغای عشیرا گورانه دهره میده بناوی بشار موشیر گوران ته داناسین مجی بوی عشیراوی جیانا عشیره بنامال عشیره کینه عشیر کنگی ده و منطقه ده بجی بویه انشاءالله که بشار آقا دوی واریده و ما آگاه دار بکن که بشار آقا هم بخیر حتنا برنامه ما زور سپاس اوش بخیر بین سابه خدا جورازی با هم باشین سلامت دین الحمدلله سر سوام بخیر بین خدا جورازی خیراتنی کنالی رهبر دکین حقیقت امرو روی که خوش بویم که جنابتان تشریفتان هنه امیدوارین کاتی چی خوش لگه لیک بسر بابی انشاءالله امجی سپاسی خو پشکشی و همو عشیرا گران دکم بای و دریه خو یه گندو مالا خوش مرا بکر بخیر بین سرچاو مز بناو همی عشیرت گران بخیرات دن خدا جورا زیبا امجی سلاوی خو پشکشی همو عشیرت گران دکم سپاس دگه اید انشاءالله که بشار آقا استخوازم اول هون خوبنا داناسین یعنی ناوی و پاشناوی و باوی و باف پیلی و بله بفرمایید بله بنده بشار مشیر اسماعیل صالح مصطفى جردیس احمد باشا که لا سنری پاریس گاید هو لا قزای بردرش ناحیه رو و گوندی و مرزه نشته جینا اما مرجی چی زور دیرو درجمان لو منطقه هيا حقت صد لسرصد زنیاری ما نیه که ماوی چند سال لیرن بلان بلای کمی زیادر لە 500 ساله ایم و وکو عشیرتی گوران نشته جینا لم ناوچه یعنی دیروکه کی دیار یه حتنا منطقه نیه بیشو دیار نیه لبر اوی لبر اوی عشیرتی گوران من نایجم یک لعشیرت هر گوره کن بلام عشیرتی زور زور گوره لکردستان لباشور هندک خزمو عشرت ما لپارزگاه سلیمانی هیا لکرکوک هیا لموسل هیا لدهوک هیا بشی کن لکوت و ناصری و استا بیتن عرب تقریبا دبتانی بیجین لیران گورانی که زوز هیا بویا زانیاری صد لسر صد من نیا که بزوانین لچشوینی که لچو وقتی گمه هاتینا بلا هم بکورتی بلای کمو اما 500 سال والی رین لبر اوی اما با پیری هفتم و هشتم ما لیره بوا خلکانی دیکش گوران پیشی با پیرکانی امش لیره بینا بلام لبر او گوره عشیرتی گوران
كبيكتت لزياتر لبز عشيرتي ديكا وكو هاو بيمانيتك وكو فدراسيونيك كلمة منطقه هموان بيكاتينا بناوي عشيرتي غوران لأم منطقه حقت جيجلوي دشتي ناكوري بيدلين بلان بدفرينا غوران تيش بيدلين بلام او واناكت كما بلين لا باريس جاي هولير غوران نيا لا كركوك نيا لا سليماني نيا لا كوتو ناصريا وبغداد وديالا نيا لا دهوغ نيا بلام سنتري غورانتي رجي هر زوري نشتجي نفري نفوسي غورانتي لم منطقه لم ناوتشي كبيدرين دشتي ناكور دفري غورانتي يعني مركزا غوران ليريا بشكا لبر اويد ليرا زياتر لسطو هشتاو 6000 غوران لم متخيل. أو سدوا هشتيو 6000 غوران كشراغة. كند جن ديوان هند بنتي خيدا. لسنوري باريس جايد هوك كغوران دس بدك ال كليش ياسين غتا دقتا سنوري قزاع الشيخان. نزكي سطو هشتا جن من هي. زيادة ل 4 5 جن منش ل برش جاي مقلوبة ل منطقي باشيك بدلين. أوانش غوران من هر خزمي خو مالنش. مركز غوران همو غوندي ويا يا مركزي سنتر سنتري غورانتي حقت بردرشه وناحيه روفيا بيشان غوندبو بلام اس الناحيه بلام ايمو وكوبنا مالي اسماعيل اغا اس نشتجين لغوندي بامرزي بلام اموزايكان مان خز مكان مان زور بهر زوريان اس لنا وناحيه روفيا بلي سروكي عشيره جناب ويا برياو رحمتيه بابي وابو جبري ده سروكي عشيري البامزري دادنشي؟ نكاك محمود باوكم و بابيرم و حتى بابير حفتم و هشتميان هر لروفيا بيا بلام لسالي پنجاية كانوا باو مرحمد بي او قنده كري براي كان بنا نوبرا جدا بين هر يك چو قنده شي كري مشراغا برحمد بيهات او قنده قنده بامرزي بيدلين لرا او ملكي كري و ايما استلرينا بله بردرش وگو او جبری مرکز غوران بونها بویه نفشش خواه؟ پیشان ناحیه بو که دوتوانه بلیم کونترین ناحیه لسر استی کردستان دا استا لسالی نوت و حفته و ببریاری حکمتی هرمی کردستان بو بقضا استا شما دلیم سنتری غورانتی قضای بردرش که بشی که منش لسنوری قضای شیخان گوران که زور منه یا کوملگی کلکچی تنها بطنی 55000 کسا بله که بشار آقا گند گوران یه هری گوره یه مزنترین مزنترین کی جانن؟ چند گند گوره یه مزنترین هنه؟ اما استا روویه یک لگوندکانی گوره بو کوملگی کلکچی پیشان کوملگا بو لسرده مکانی بحثی رجه مکانی بحثی لسالی حفته و یک و دوه نزکی 25 گوندی کو کرده و ترحیلیان کرده و اینا لکوملگی کلکچی نشتجیان کرد ایسا بیتا ناحیه که یک لگوره ترین گوندکانی و ناحیه گورانتی هروکو باس مکر زیادتر لحشت هزار مالی تدایا رجه نفوسیشی 50000 کسه تقریبا گوندی داره توی اوشی سبیت ناحیه اوشی یک لگوند کانی هر گوره لزنگنان گوندی چی گوره کلک یاسی ناغا گوندی گوره بنینانا بشیریه یعنی براستی گوندی گوره زور زور منه که بشار آغا چند بنامال عشیره گوران هنه یعنی لگل ما کردستان باکور هم دبجن قبیله عشیر یا جوره قبیله بنگه هاویه لگل ود دبجن بنامال چند بنامال عشیره گوران هست؟ من باسم کرد لدست بیک و عشیرتی گوران پیک دید لزیادتر لبیس عشیرت او عشیرتان هر یک برا گوری خوی هست بله همو من لسردمی چی زور دریجه و بیت مانه یک عشیرت و که عشیرتی گوران هر برا بابو بنامالو و تیریک لناو گورانتی تقریبا دوتانه بیدم چند گوندی چی هست و کبوتا رجگریه زنگنه جهجا عمر بلا داودیه رجبیانیه خدریه موسییه شیخ بزینیه شیخ بزینی جی گوران؟ بله ایسا لیرا بشه کن لگوران یعنی تیره چی گورن لناو عشرتی گوران یعنی گوران لگوری استگیم
فدراسيونك فدراسيونك بنغاوي عشيرت هنا بلي بنمال هنا بيكاتي عشيرتي قول انا وكو همو بيكاتي عشيرتك عندك لا عشيرتو بربابو تيرو قبيله بيكتيتن بلا بلا بل قوري عشيرتي قوران دتوان من هر تيرو بربابي كي ناو قوران وكو عشيرتك وايا بلي كاك بشارغا آغا وسروكي عشيرتي جنابه ويا بدياوا جنا رحمتي باوي وابو يعني برسغريك مروفكي بعشيرتا غوران راشيبه ويخل لايلا وابغرا يدن يعني يي وان بنمالا بيشكيش وان سروكي وان كينا او يغوانا فيون جمار حقيقة من بناو هنا من بين باشنيا ناوي بينم لبر اوي استا بله بله وایلی هاتیه که هر گندک هر قبیلیک سه شب برای جوری هبید بلام برای جوری اصلیش هم دان ناسین همه تعاملیان لگل دکن جناب بحث کرد که انگو و کرایس عشیرت گوران من و پی باشه پی برن خدمتی گوران دبیر اوی برای جوری دبیت خدمتی بیت نه بیت خوی فرض کرد برد امن رئیس عشیرتم کرد و میجوی دبی بسال میگه که او رئیس عشیرته بوی امن بشان ازیو دلیم میجوی با و با پیران من که بر دوام خدمتی عشیرتی گورانی کردیا خدمتی خلچی عشیرت کاندیکانش کردیا دیوخان و گند و کوچکی مشیر آغا و اسماعیل آغا و مصطفی آغا و صالح آغا بر دوام کرایتوا نک بو عشیرت گوران بلکو بو همو عشیرت کان بو همو نتویک بو همو آینک میجوش دسلمینتن که مشیر آغا درکی کرابوا ام گند و ام ناوچهش گورانتی لسردمانك كغير عشيرة ترحيل وتبعيد ذكريان كغير عشيرة ظلم يعني ذكرى هنا هنا أو منطقة ليرة باو مبار أحمد بيد بابير مبار أحمد بن واني ده حوان دوا بوما ويشي دريش حتى كات كيشان تعالى سرد بي يعني صلح عند كرد أو جد شنو شوني خيان بلام إما هيش فرق جيوازي نيوان عشيرة غوران هيش عشيرة الكناكين لبر أوي وكو ملتي كرد دجمن مان یکا دجمن یک رفتار مان لگل دکت هیچ فرق جیاوازی نیوان گوران و هرچی و زیباری و سرچی و باکور و باشور و روشالات و روشاوان نهینیتن ایمش پیویستا ایم همون وکو یک عشیرت و خو من حساب بکین بلام تنها ناوکان دمینید او گوران او غیر عشیرتا با اوی میجی خو من لبینه کن اگنا لم سردما من پیم باشا کردستان همو یک عشیرت بیتن بونا و غازی بکن لبر اوی دجمن مانیکا آینده مانیکا که رژیم کان یک لو دوا یک همو ولاتانی دورو بر مانیش که زون میله کور کرد صحیح نه دکت که اوا چ عشیرتا دی گوت تنها کوردا بو اما لسر دمه کی پی سیمان زور بو نه کت که عشیرت گری چی زور به تعصب بکین برای من اس او گوند یم لنشته جینا راستا سنتری گورانتیا بلا من عربم هيا من هرچیم هيا زیباری لکن من گوران لکن من مسيحي لكن من يزيدي برا يزيدي كان من لكن من يعني واتا ما هيج فرق الجوازي نيوان ناكن تعامل ما لقلها مو وكويكا وميجو ما نش دسل منيت كا مشير آغا برحمد بيد چي كرتي بو خلچي فقير وهجار بطايبت او خلچي كا چيشي دبو كليدا قوما يعني زور خلقه كبيا روي ليرا كرتيا لبر فقرياتي لبر چيشي كومالاتي لبر اول لزرتمی نظامی یک دو لگ لدوا یک عراق رایان دکر لترسی عسکری با یعنی لبر گرتنو چیشی چی سیاسی با دهدن او منطقه او گنده با مرحمتی وانی ده حوان ده و دفاعش اللي عندك تا او كاته چشکانی چار سر دبی یعنی بشی چن ماوی چل سال لیره یا که چل سال طول شونک بی دبی وکو برای ملی هاتیا بو یما هیچ فرق جوازی نعوینی هیچ عشیرتکو هیچ نتوی کشناکینو هیچ آینی کشناک دستیار خوش به که حجیش خواه قرآن جد بشه و جعلناکم شعوبا و قبائل لی تعارفو بایگوان هفدو ناس بکن و یادشی دیسا قرآن پیروز دبشه انما المؤمنون اخوتون یعنی چه عشیر به ناو و قوم و رنگی و زمانی و چه به گو مسلمان به مهمو برای هفن مافه انسانی جی انسانی جی و یا پیوسته یادشی یعنی براستی خوشیامن شو گو از خدمتکار عشیره ما اش خو پیغمبر علیه السلام جید بجه دبجه سید القوم خادموها یعنی زیواری ده هم رحمتی باب و مشوراغا هم جناب و
اون وصیفا خوا یا خدمت پکتینه. الحمدلله شکر به خدا. اما او طبیعتا من لانیه که مثلا خمان با گوره بزنین خمان با فرسکن لسر خلکیک اما سعده کم او کسی روی من لیبکتن هیچ فرقی نیوان او برای کن من نیه بویا و کجا نابد گوتنی اما اگر زور بکنه باید همون من برای یکین هیچ فرق جوازی من نیه الحمدلله که حجی ده نوا عشیره گران ده پارلمان بروکرات یعنی یه نونر گوره ده حکومت ده سیاست مدار گوره سیدا شیخ ملا عالم روشنبیر دنگبیش درکتنه بیش که عشیرتی گوران اگه باسی لروی شورشی کردائیتی بکن زور سرکرده قارمان من لی هبو و تا ایستش هندی کان چون بر رحمی خدا خدا عافیان کرد هندی کان جی سر لجیان داماون که جگه شانازین بو اما لروی آین و اما زانی زانایان یه زور زور مناو بانگ من هبو وکو گورانی بیش و هنرمندیش حقت اوانش لمیجوه پیرامیر و اختیاری باش من هبو گورانی بیشی باش یعنی گود ایستش مجموعه گنجیشی پیدا بینا اوان جگه شانازی امنا بو بواری بجدار بون لحکومت و لپرلمان بله لحکومت برپرسانی باشمان هیا لحیزی پیشمرگش سرکردهی باشمان هیا پلی باشیان هیا هر وحال لپرلمانش چندین جار ما بجدار بینه لپرلمانی کردستان و لپرلمانی عراقش استش نونر من هیا لحورتو پرلمان کیه اکا حجی ببوره؟ استا ناویوی؟ استا حاليا شیروان دوبردانی من هیا لحو دو دوره لسر یک اندام پرلمان لعراق و لخولی رابردی کردستانش خولی چهارم من وکو بشار اندامی پرلمانی کردستان بوم بومای پین سال بله لرابردو رابردو ده یعنی بله سال 2013 حتی 2018 بله وزیر من هیلا کابینه نوی می حکمتی هریم کردستان سرکردهی پیشمرگی زور برز من هیا لحیزی پیشمرگا ورزشوانی زور زور باش من هیا انسانی روشنبیر و اکادمی و روشنامنوسی زور زور بناو بانگ من هیا لناو گوران جگه شانازی نبو ایما که حاجی ده دما شورشو راپرینه ده منطقه گران جی گلک زرار دی وکی منطقه هلب چه وکا بارزان وکی ده یعنی لره جی انسان پنابر بون جی گنده خواه جی ارده خواه درکتن یعنی رجمه بحثی زرار ده ویده جی که محمدون باسم کرد دجمنی گلک کمان که ظلمی دکرد سیری ندکرد او چه عشیرت و چه ناوچه تنها او کرده دبید نمینیتن انفال بکرد کیمیا باران بکرد بکجریتن بوی اما وکو عشیرتیش گوران که لمیجوی ریبازی بزاوی خوازی گلکمان بجدار بوینه بوی بردوام لبن هرشهی جمن بینه بله لسردمانی پیش شورشی ایلول ام منطقه داگیر کرابو ام منطقه ظلمی لکره خلکی ما در بدر و آواری بون چون ایران هندی کانش نفی کران بو خواروی عراق وکو منطقه رومادی پیدارن تا اساشتن مالک من مای لوی بو عشیرتی گورانش ظلمی زوری لکره قربانی که زور زوری دایا لبر هستی نتوایتی گوران توشی کارساتی گوره هاتی بلام شکر بخدا لپاشی سرهلزاندی بوهاری 91 که گلکه من بتیک راوا شورشی کرد و سرهلدانی کرد ام منطقه من رزگار بود لدستی دجمنو داگیر کران تا ایستر شکر بو خدا اما بسر برزی بسر بلندی لناوچکی خومان دجین دتوانم بلیم ببیری منو پیشی منیش ماوی زیادتر لسد سالا وکو ایستا اما وکو عشیرتی گوران بسر برزی و سر بلندی دا نجیعینا لو پری امانت انا اویش لبن سیبری و سیاست حکیمانی سرکردائیتی مانو حکومتی حریمی کردستان خدا سلامتی بده انشاءالله شهید جهنج عشیرتا گوران
بشك شهيد كي زور من دايا لشورشي ايلول كشورشي ايلول سالي 1961 دستي بكرت دتوانم بلم يكمين چرسكي شورشي ايلول لم گنده سري حل داوا يكمين شهيدش كب جغيش نازي ايما يا لم گنده شهيد بيه لشورشي ايلول لسي نو 1961 اویش یک لە پێشمەرگەکانی بابم بە رەحمەت پێشمەرگی بشێخە اویش یک لە پێشمەرگەکانی برا مەسیحیەکان کریستیان بوو کە دەتوانم بڵێم لەو حەنقارە لێرە لەناو ئەو جۆگەیە سەعات سێی نیورانی بێ شەهید بوو ناوی بنیامین ئێلیشیا بوو کە ئەمە جێگەیشە نازی ئێمە هەمومان لە شۆڕەشەکان دیکەشەوە لە شۆڕەشی ئەیلولەوەش شەهیدێکی زۆر زۆرمان هەیە لە شۆڕەشی گولانیش شەهیدمان هەبووە لەسەر هەلدان شەهیدمان هەبووە تا ئێستش لە شەڕی داعش کۆمە لە پێشمەرگێکی قارەمانمان حەقیقەت دەدەستدا کە ئەمەش ئینشاءاللە لە جێگەیان هەمووی بەحەشتە ئەم هەموو جێگەی شانازی ئێمەنە کە وەکو عشیرەتی گۆران قوربانیماندایە بۆ بەرگیریکردن لە خاک و نیشتیمان دەست خۆش کەک حاجی کەک حاجی ئابوریاوە پشت بە یێ منتیقی گۆران من بالا خەدای دەماگ و ئەم ڕێداهاتن زریعت جی هەبوو یعنی ئەرد هەبوون زریعت هەبوو هەوو ئابوریاوە زریعتە یا تشتێکی دەهەیە یعنی جۆتکاریە یا تشتێکی دەهەیە بەلێ ئەم منتەقەیە پێدەژین دەشتی ناوکوڕ ناوی منتیقی دەشتی؟ دەشتی ناوکوڕ ناوکوڕ ناوفکوڕ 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 بەلێ یەکە لە باشترین دەشت لەسەر ئاستی عێراق بۆ کشتوکاڵی یعنی خاون خاچی بە پیت و بەرەکەتە ئاویشی باشمان هەیە کەش و هەواکی زۆر گونجاومان هەیە بۆ زراعەت یعنی ئەو منتەقەیە زۆر بەناوبانگە بۆ زراعەت هەموو جۆرێکی زراعەت لێرە سەرکەوتوو دەبیت ناجا دەبیتن ئێستش ماوەی ده ساڵە ئێمە هەوڵماندا سوود لە ئەزبوونی وڵاتانی پێشکەوتو ڕۆژئاوە وەکو هۆلەندا وەلبگرین هەندێک هۆلەندی ماهینە لێرە زیراعەتیان کرد ئەو زیراعەتە سەرکەوتوی بە زۆر پێشکەوتووە ئێستا منتەقەیە مەسەلا ئەو زیراعەتە حاجی ئەو یا هۆلەندیا بۆ پێشوەکردی بەلێ ئێمە من لەگەڵ هەندێک هۆلەندی کۆمپانیەکمان دامەزران بە ناوی KH کوردستان هۆلەند کە ماوەی 12 ساڵە ئەمە پێکەوە ئیش دەکەین لەم منتەقەیە توانیمانە ئاستی بەرهەمهێنانی کشتوکاری بەگشتی و بە تایبەت بەرەبوو میگەنم و پتاتە زیاد بکەین و جۆتیاری باش دروست بکەین یعنی جۆتیارمان لێرە ساڵانە نزیکەی سەد جۆتیارمان ڕەوانەی هۆلەندە دەکرد بۆ مەشق و ڕاهێنان و بۆ سوود وەلگرتن لەو پێشکەوتن و ئامێرە و تەکنەلۆجیە کە لە هۆلەندە بەکاردێنین هێنامە لێرە تەجریبەمان کرد و تاقیمان کرد و سەرکەوتوو بووە بۆیە ئێرەی سەتانی بێژین مەرکەزی ئابوورییە مەرکەزێکی زیراعییە لەسەر ئاستی عێراق دەتوانی بلێن ئەم منتەقەیە جۆتیاری وای لێ دروست بووە ئەگەر حکومەت بە شێوەیەکی باشتر ڕفتار لەگەڵیان بکەیت پشتگیریان بکەیت بتوانین ئاسایشی خۆراکی کوردستان هەمووی دابین بکەین بەڵێ ماشاءاللە بیر هوندکۆلنکەکی حاجی ئەم دەبێژم بیر یعنی ئاواوە یعنی سروشتیەکانە یە سروشتینەیە ئەون بیرات کۆلن بەلێ پێشان دوو ڕووباری گەورەمان هەبوو زەی گەورە و غازر کە دەشتی ناکورد دەکەفتە نابێنی ئەو دوو ڕووبارە بەلام لەبەر کەمی باران وشکە ساڵی ئەمە چەند ساڵ ڕابردووە ڕێژەی ئاو کەم بیە ئێمە ئێستا ناتوانین سوود لەو دوو ڕووبارە وەلگرین بەلام ڕێژەی بیرمان زۆر زۆرە یعنی ئاوی ژێرزەویمان زۆر زۆرە بیری ارتوازی لەو منتەقەیە نێزەکەی 1600 بیر هەیە ئەمە دەتوانین بلێن نێزەکەی 1600 زەویەکان بە بیر ئاو دەدرێت ماشاءاللە چەند مەترات ئاو دەردکەوەکە حاجی پێشان 6-7 مترمان لێدا ئاو سەر بەخۆی بەبێ پەم دەهات بەلام لەبەر کەمی باران وشکە ساڵی ئەرکوو باسمان کرد ئێستا 150-200 متر لێدن بەلام ئاویشی زۆر زۆر باشی هەیە دیساژی نزمە یعنی نەکورە ئەگە بەلاورد کە لەگەڵ پارێزگەکان دیکە وەکو هەولێرە وەکو مووسلە وەکو خواروی عێراقەوە بەلێ ئاومان زۆر زۆر باش هەیە یعنی هەوو گەنم و پاتات هونشین یا مەسەڵام بێژین مسر پەمبۆ ئەو ژی هونشینن ئەو کشتوکاڵی بەرەبوو مەکەی سەرەکی ئێستا لێرە وەکو استراتیجی لێهاتیە گەنمە و پەتاتەیە مسر ئەو پەمبوو دەنگ ئەمە لێرە ناچینین وەختێک دەمانچاند بەلام ئێستا ناچینین لەبەر ئەوەی چ مەرکەزێکی وەلگرتنی نییە بەلام پەتاتە بازاری زۆر زۆر خۆشە گەنم حکومەتی عێراق لەمان وەلدەگریت کە بەداخەوە ماوەی چەند ساڵە پارەی جۆتیاری نەدا ئەوەش تەسیری زۆر لە جۆتیار کردیوە
من پێم باشە هەموو وڵاتێک بەتایبەت باشۆری خۆمان گرنگی زیاتر بە کشتوکاڵ بێت چونکو مەترسیی گەورە لەسەر ئاسایشی خۆراکەیە وڵاتان هەموو سەرقاڵی خۆ ئامادەکردن بۆ ڕوبەڕووبنی ئەم برسیاتی و ئەم قەیرانەی خۆراکی کە دروست دەبێتن بەلام لە کوردستان و لە عێراق حەقت هەتا ئێستا وەکو پێویست خۆمان ئامادە نەکردیە بۆیە داوا لە ڕێگەی کەنالی ئەنگۆشەوە داوا لە هەموو هاوڵاتیان دەکەم بەتایبەت ملەتی کورد و لە هەر پارچەش کە بگەڕێنەوە سەر زیراعەت کە پیشەیی باو باپیرانمان بیە بگەڕێنەوە سەر زیراعەت ئەگەنا کار لە کار بترازێتن بڕواتان هەبیت ئێمە خۆراکمان بەدەستی دوژمنە هەر کاتی دوژمن بخوازیت بەبێ چەک بەبێ ئەسلیحەی کیمیاوی بەبێ شەڕ بەبێ بمبارەکردن ئێمەی دەکوژیت لە برسە یواتە ئێمە خواردنمان بەدەستی دوژمنی ئێمەیە بۆیە دەبێت هەول بدەین خواردنی خۆمان بەدەستی خۆمان دروست بکەین وە جیهان هەمووی بەرەو کارە ساتێکی گەورەیە یعنی دەتوانم بڵێم لە دو ساڵی سێ ساڵی داهاتوودا کێشەی برسیاتی لە هەموو جیهان سەر هەلدەدەن بۆیە پێویستە ئێمە هەر لە ئێستاوە خۆمان ئامادە بکەین داوا لە هەموو هاوڵاتانی کورد دەکەم لە هەر پارچە و حکومەتی هەرێمی کوردستانیش کار لە ئێستاوە دەست بکات بۆ خۆی ئامادە بکات و پلانێکی باش دابنێت بۆ بەهێزکردن و پێشخستنی کەرتی کشتوکاڵ بۆی بتوانین لە سەرخاکی خۆمان لە وڵاتی خۆمان ئاسایشی خۆراک دابین بکەین کاک حاجی تەماشاوانی نێژا ئەم لە کوردستانە باشوور لە پارێزگاها دۆک لە قەزا بەردەڕەشن ئەم میوانێ سەرۆک و پێشکێشی عەشیرا گۆران بشاراغانە دەرحەقی عەشیراوی دەرحەقی ژیانە هەرێمێدا دەشتا هەرێمێدا کە بشاراغارە ئەم هەڤپەیوینێ دکەن بەرنامەمە بەردەوام دکە شخوا وەژی فێم کرد ئەس باوەرم کەک بشاراغا مە پرسا دەبرا هەرێمێ کرمە گۆ پشید بە بتەیبەتی لەسەر زیریحەتێ دخەبتن پێشنیاراوی ئەڤە دبێژە تەماشەوانێ گۆ سەر شاشا گوهداریامە دکەن لازمە گەلەکی قیمەت و قیمەتێ بدەن زیریحەتێ لەورا دبێ هەگەر میللەتێک چاندنی وی تونە بە ئەو قوتی خۆ تەمین نەکە وێ هەر دائم محتاجی نەیاری خۆ ببە ئەو ژی ڕۆژەکەی گۆ نەیاری بخوازە ئەو تشتێک گۆ سەروی خود بکە وێژ برچینە هەلاک ببە بڕاستی ژی تەزبیتاوی دژی دەیە کەک بشەراغا حکومەتا هەرێمێش بۆ کشتوکاڵ یارمەتیە جۆتکاراتکە بەلێ لە چەند کابینەی ڕابردووە لەبەر ئەوەی وەزعی ئابووری حکومەتی هەرێم زۆر باش بوو پشتگیری جۆتیارانی دەکرد بەڵام لە 2013ەوە حکومەتی عێراق بودجە و مودجەی هەرێمی کوردستانی قەت کرد و هاوڵوقی ئابووری خستە سەر حکومەتی هەرێم و پاش ڕیفراندۆمی 2017ش حەقیقەت وڵاتانی دراوسی هەمێ و بەتایبەت عێراقیش کێشەیەکی زۆر گەورەی بۆ ئابووری هەرێمی کوردستان دروست کرد بەڵام لەم کابینێ کابینەی نوێم یەک لە بەرنامە هەرە گرنگەکانی ئەم کابینە گرنگیدان بی بە سیکتەرەکانی کشتوکاڵ پیشەسازی واتە سیناعەت و گەشتیاری سیاحەت کەم ماوەی دو ساڵی ڕابرد و حەقەت وەکو زیراعەت پێشکەوتنێکی باشی بە خۆ دیتەوە دەبینی جەنابی سەرۆکی حکومەتی هەرێم ڕۆژانە بەردی بناغە بۆ پرۆژەی کشتوکاڵی دادەنێت پرۆژەی گەورە افتتاح دەکرێت و دەکرێتەوە واتە ئێستا هەم حکومەت و هەم هاوڵاتی هەستیان بە گرنگی کشتوکاڵ کردیە و لە پلانی حکومەتی هەرێمەش کە ئەم کەرتە پێش بخات لەبەر ئەوەی جگە لە سوودی ئابووری کە پارێکی زۆر بۆ خەلکی هەرێم و حکومەتی هەرێم دەگەڕێتەوە دەرفەتی کاریش بۆ هەزاران ئەوانی بێکارن یعنی دەتوانم بڵێم لە چەند جۆرە بەرەبووم وەکو گەنمە وەکو پەتاتێ وەکو تەماتە زیاتر لە 5000 هەلی کار بۆ خەلکی ڕووسیایە ئەمە هەمووی دەکەتە دەبێتە هۆی کار ئاسانی بۆ حکومەت کە فشارێکی زۆر لەسەر حکومەتە بۆ دامەزراندن بەتایبەت قوتابیان کە سالانە لە زانکۆیەکان تەخەرۆش دەکەن بێکارن بێتەعینن بۆیە لە پلانی حکومەتە ئەوانە هەمووی بینتە ناو کرتی کشتوکاڵ هەم هەلی کار بۆ خەلکی دەڕخسێنێتن
و هم او پرپاره سالانه روانه ولاتانی درو دکین بو کرنی بربون بکشت کار نا خو ما د مینیتو د توانین او پاره له سکترکان کی خرج بکین کک بشره جناب و سیاست مدار جی پنسال و پارلمانی کیدیا لکردستان پیش ازاجی کیم مثلا فابریکا کیم یعنی از گلک دیگرم سرانسر کردستانی چما یعنی دویواری ده حکومت آهرمی پیش ساز یارمتی پیش سازی ناگا فابریکا چه ناگا مثلا او کاتک بر جناب و آنی زمان یعنی بوی محتاج جدر و نبه جیران خونه به چما گاوانا ویجه حکومت آهرمی بداخوا ل 20 سال رابرد پیش سال هلدان زیاتر ل 2700 کارگی پیشسازی خوراکی شبو پیشسازی بگشتی صناعت بلام لبروی بداخو شر ناخو و خستنا حساری او ابلقی ابو لسر هریمی کردستان ولبروی جغرافی کردستان لشونی که ولاتانی دراوسی بر دوام دجایتی من دکن هولیان دا کرتی پیشسازی بتوانه بلیم هر نهیلن که لکوی 2700 کارگا ایسا نزکی 700 کارگا شوال دکت بلام ایسا هر وکو باس مان کرد لپلانی ام کابینه حکمتی هریما که اولویت گرنگیدان بدتا کرتی کشتوکال و پیش سازی و گشتیاری بطابت پیش سازی کشتوکالی یعنی بو اوی ای خوراک هیت من بتصنیع بکن بتوانین خوراک خو من بخو من درست بکن ایسا ورده ورده واده بینین کارگاه زور ده بیتوا بلان پیوستی من با پشگیری زیادتره هر چند ده هر وکو باس من کرد موقع جغرافی باشور حقیقت پیش خستنی آبوری زور زور زحمت لیه بلان حکمت اما بزاف ده کتن و حولی جدی داره با اوی کرتی پیش سازیش پیش بخد انشاءالله که حاجی پرسک تایبت ازی بکم ده لگل ما کردستان باکور یعنی سروکو پیشکش عشیرا بگو آقایوان او دی گند هبون همو گند گندی یعنی ایوارات شون اودا دادنشین قوات عال بلاد کرن یعنی او عدد لدشتا گران بردوام هیا یعنی اگر براسی که قصب کن پیشان هر گندک مختارک یان ردن سپیان برا گوری خواه بو دیوخانی ها بو خلک گونده مشغول نبو با کسابت دنیا یعنی واتا زور بی خلک جیانی لسر گوند بو لسر زیوی که بو همو هیواران لمالی مختار برا گورا یان آغا خرده بینوا قاوه انده خواهد سبعتی انده کرد سوالفه انده کرد کار باش نبو تلویزیونش نبو او تکنولوژی نبو خلچی که مشغول نبو دیوان و مجلسی او کات زور زور خوشتر بود لیستا بگ زنکوی که با او دیوان بله او گوران کاری لسر فکر و بیر کردن و کلتور حقیقت پاش بلاو بنوی ام تکنولوژی پاش اوی خلکک هاتو چی ولاتانی روشاوائی کرد هندگ گوران کاری کفتک سر کلتور من بلام هندگ لگوندکان تا ایستا لسر عادت و تقالیدی باو با پیرانی مایا بطایبت ایم وکو لگوندی با مرزه ایم دو خان من کراویا بروش بید بشو بید خلچی قسم من دکن تین لیر اوی ایشی هی بیتن یان هر بو سردان تیتو بو سلاو یان اگه کیشگ لما تقابید بو راوش بیر کردن جوابی مختار و دسپی و برا گورکان دنین بو اوی بریاری بدین لسر هر چیشه کی که رو بروی عشیرت بگشتی ببتو یعنی در جا چیشه کمالاتی نیوان دو برا باپ هیا دو عائله هیا دتوانین گازی خلکک بکن بین لیره کشه سلحی بردوام هتی کشه سلحی الحمدلله توانی مانا حتی راده چی زور یارمتی دادگاج بکن یارمتی حزب و حکمتیش بدین بو اوی هندک چیشه برگی کمالاتی و لیره چار سر من کردیا و خال چیز دزانی تنو میجوش شاید که اما که دتین ناوچ کیشیک هیچ فرق جوازی نکن نیوانی اب طرفه بو طرفه ای بتوانی با عدالت بریار دین قصه دکن ولا وش باشترو کشانازیش پیدا کن من ریزم هی احتمالا هندک هبن بمقابل بپاره
کێشەی خەڵکی چارەسەر بکەن. بەلام ئەمە خوددا دەزانیتن ڕۆژێک لەو ڕۆژان مەسلحەتی شخصی خۆمان نەبیە، پارەمان لە کەسوە نەکردێ بۆ چارەسەرکردنی کێشەکان. بەرکوگەلی جا لە گیرفانی خۆمانیش پارەمان سەرف کردیە بۆ ئەوەی هەردوو تەرەف بگەنە یەک، چونکە خێریکی گەورەیە گە تو بتانی دوو کەس سۆلح بەکەی. حەدیسێک دەلێت نازانم لە عیباتەدەی چەند ساڵ باشترە. ئەلحەمدوللا خەلکیش زۆر سوپاسیان دەکەم، ڕێزمان لێ دەگرن، بەقسەمان دەکەن. هەندێک جاریش دەتوانی هەندێک کێشە زۆر زۆر زەحمەتە، بە ئێمە چارەسەر نابیت. کێشەی کۆمەڵاتیش هەندێک کێشە هەیە بە ڕێگەی عشیرەتی حەل نابیت، دەبیت بدەینە دادگا. هەندێک کێشەش هەیە بە دادگا حەل نابیت، دەتوانین بە ڕێگەی کۆمەڵاتی ئێمە چارەسەر دەکەن. بەڵام تەنسیق و هەماهەمجیک باش نێوان ئێمە و دادگا و دەسەڵات هەیە، واتە یەک ئەسی لە یەک نەکەت هەمومانیش بتوانین کێشەکەم بکەینەوە. بەڕاستیش کاک مەحموود لە وڵاتدا لە ناو خاک و نیشتیمانماندا لە هەرێمی کوردستاندا چەند کێشە کەمتر بیت، سوودی بۆ خەڵکو بۆ حکومەتی زیاتر. لەبەر ئەوەی حکومەت و حیزب و پێشمەرگا لە باتی ئەوەی بە کێشەی ناخۆی مەشغول بیت، با خەریکی دژمنەکان بیت، نێرانەکان کە بەردەوام لە پلان دانان بۆ ئەوەی زوڵمان لێ بکەن. بۆیە ئەمە هەمومان دەبیت ڕۆڵمان هەبیت، خەمی حکومەت کەم بکەینەوە، کێشەی حکومەت کەینکەوە بۆ ئەوەی حکومەتی ئمە مەشغولی دەرەوە بیت، نە مەشغولی کێشەی ناخۆی بیت. زۆر باشە کەک حەجی دەست خۆش. کەک حەجی ئەو جلێن و یانی گەنجان ev adet û kevne şopiye kurd kurdayê herêmê yê bi taybet di navan de berdewam dike. Mesela cilûbergê we yê kurdî ye, hem îslamî ye jî xoş ye jî ev gencan xwe dikin ya jî ew adetê di berdewam dike. Wallah kak Mahmud bas ma kird yani heqiqet em li qerni 21-in li salî 2021-in گۆڕانکاریەک زۆر بە بە بیرکردنەوەی گەنجەکانمان هاتیە. ئەمە هەرو زۆر جار باز دەکەم ئەو تەکنەلۆژیە حەقیقەت زۆر تشتی گۆڕی، وەکو زمانی تەقلیمەتوانی گۆڕیە، وەکو جلک و بەرگی گۆریە، عادەت و تەقالیت ڕێزگرتن، یعنی زۆر زۆر گۆڕایە. بەڵام دەبیتن ئێمە وەکو هەموو نەتەوەیەک دیکە ئەو تشتێک کە شانازی پێکەن کە وەکو جلک و بەرگە وەکو مێژووی گەلەکەمانە دەبیێت ئەوە لە بیر نەکەن. پێویستە گەنجەکانمان منداڵەکانمان هەمووی وان لێ بکەن ئەوە لە بیر نەکەن. ئێستا من ڕێزم بۆ برا عەرەبەکان هەیە لە هەموو دام و دەستگای حکومەتیش لە گەلک وڵاتان بە تایبەت لە خەلیجەوە وڵاتانی کەندا و بە دزاشە و ئەگال دەوام دەکەن کە چی لێرە هەمووان ئەمە حەقت کە جلکی کوردی دەکەنە بەر ناچینە شوێنی ڕسمی. بەڵام لە مناسبەکان لە عیادەکان بەتایبەت مناسبەکانی نەتەوەی وەکو نەورۆزە، وەکو سەرهەلدانە کە ساڵان یادی دەکرێتەوە، ئەو گەنجە بە جلکی کوردی دەچنە ناخەلکەک و بەتایبەت لە وەرزی بوهار کە سەیران دەکەن هەم کچەکانمان هەم کوڕەکانمان جلک و بەرگی کوردی جوان لەبەر دەکەن کە بە قەناعەتی منیش جوانترین جلک لە جیهاندا هەمووی جلک و بەرگی کوردیە. زۆر جوانن ئەمنژی پێخۆش بەێ گەنجەکانمان حەقەت لە مناسبەکان ینی ئەو جلکانە لەبەر دەکەن. جۆرازی بە کەک حەجی شخوا دەستپێکی دەژی وە گۆ عاشیرە گۆران هەو نەلمەنتیقا دەشتەیە ینی بەردەڕەش و دۆکە ژی بلی کوردستانە باشوور گۆران لە کی دەرێ هەنە لە دەولەتی جیران؟ بەێ گۆران لە تورکیە زۆرن لە منتەقەی کەرمەشان گۆران زۆر لەوێن لەسەر سنووری پارێزگای سلێمانی لای حەلەبچە لای ئیرانەوە گۆرانی زۆر هەیە. لە ڕۆژئاوا لە سووریە لە سەرێکانی گۆران زۆر دەنەکەی سەر زۆربیان ئاوارەنە لێرە لە کەمپی دارەشەکرانن و لە کەمپەکانی دیکەنە لە بەردەڕەشن ئەوانش گۆرانن. دوتوانی بلێن لە ئوردونیش گۆرانمان هەیە، هەندێک لە یەمەنیش گۆران هەنە، واتە گۆران بەلاگنیە لەگەلێک شێ. بەلام ڕێژیان زۆر زۆر کەمترە. ئەو ڕێژەی هەرە زۆر گۆران لە باشوورە بە تایبەت لە پارێزگای دۆکە ئەم منتەقەیەکە منتەقەی قەزای بەردەڕەش پێ دەرێن و قەزای شێخانیش. کەک حەجی قەزای بەردەڕەش و شێخان هەگەر مرۆڤ نفووسەکوان تەخمین بکە تەقریبەن چ خواستن؟ من باسم کرد کە دەلێن دەشتی ناوکوڕ
یان دەڤەری گۆرانەتی لە کەلەشی یاسین ئاغا حتا سنووری قەزای شێخان نێزیکەی 186 هزار گۆران لە هەولێرێکی گۆرانێکی زۆر زۆر هەیە لە کفری و کەلار و سلێمانی گۆرانێکی زۆر زۆر هەیە لە جەلەولاه گۆران هەیە لە مووسڵ گۆرانێکی زۆرمان هەیە بەڵام لەم منتەقەی کە سەنتەری گۆران تێ دەتوانین بژین نێزیکەی 180 هزار گۆرانمان هەیە که حجی علاقه و یه ترکی و سوری و ایران و اردن هنه علاقه و چون هاتن زیارت لگل کردانی ترکیه برای حید من علاقه من هیا لمنطقه گور دوست و خزمی باش من هیا مالی علی خان احتمالا بناو باگ لو منطقه لسوریه سریکانی هنه لإيران هنه هندك خزم من هیا لأورمیانا بله و کاغ محمود تشکمر بالا بیر نکن ئێمە لەو منتەقەیە چەند عشیرەتی کە لە سنووری ئێمەە منێ پرس بکراشوە کیان عشیرەت سینۆرەوە پرسام یەکەم لە سنووری قەزای بەردەڕەش و ئاکرێ ئەمە حچێتە هەر گەورەکان عشیرەتی هەرچینە زێبارینە سوورچینە بەشێکی ئاکرینە لە سنووری قەزای شێخان عشیرەتی مزووری هەیە عشیرەتی شەرەفان هەیە زێدک هەیە برای یەزیدیەکان هەنە لە دەتوانین باکووریش باکووری عشیرەتی گۆران مجموع عەشایرێکی عەرەب هەنە حەدیدینە ڕاشدن ئەوانە نەحەقت لە سنووری عشیرەتی مەنە شەرابی هەنە ئەم منتەقەی گۆتمە تو هەروەکو دەزانین لەسەر سنووری عشیرەتەکان دیکە بەڵام خۆشبەختانە ماوەی چەند ساڵیکە کە پێشان هەندێک کێشەی کۆمەڵاتی هەبوو نێوان عشیرەتی گۆران و هەندێک عشیرەتی دیکە یان عشیرەتەکان دیکە لەگەڵێتکە شکر بۆ خودا ئێستا پەیوەندیی زۆر باش نێوان ڕیس عشیرەتەکان هەیە نێوان مختارەکان هەیە نێوان گەنجەکانمان هەیە حکمێوی لە زانکۆ برادەری یەکن لە هێزی پێشمەرگە برادەری یەکن لە وەزیفە برادەری یەکن لە بزنس لە تیجارەت هەموو پێکەوە ئیش دەکەن ئەمە هەموو هۆکار بینە کە کێشەی عشیرەتی زۆر کەم بەبتەوە یعنی پێشان کێشە دروست دەبین نابێنێ دوو عشیرەت بەبێ پرسیار و بەبێ سیم و جیم هەر ئەوە ئەوی دەکوشت ئەوی دیکە ئەوی دەکوشتەوە حەقەت ئێستا ئەوە ئەلحەمدللا زۆر زۆر کەم بیە کێشان نابێنێ دوو کەسی یەک لەو عشی یەک لەو عشیرەتە بە دیالۆگ بە تەلەفۆنە دەتانی چارەسەر بکەین ئەگە چارەسەر نەبوو وە ناکەین ئەو کێشەیە گەورەت ببتە کێشەی عشیرەتی دوو عشیرەت دو خسە ئەگە پێما چارەسەر کرا کرا ئەگەنە فەرمە و دادگایە و ئینجازی حالی خۆتان بن یعنی واتە حاولە ما کردیە بەهۆی بەپێ ئەو پەیوەندی نێوان برا گەورەکان ڕیس عشیرەتەکان کە کێشە قەت گەورە نەکرێتن و نابێتن بە چ شێوەیەک ئێمە دیفاع لە زاڵم بکەین یعنی کوڕێکی گۆران بچی زوڵمی لە کوڕی عشیرەتی دیکە بکات ئەمە نابێت دیفاعی لێ بکەم بەرکو دەبێت نسیحەتی بکەم محاولەکەم چایشی کەم ئەمما بڵێ وەڵاهی کە تو لەبەر ئەوەی عشیرەتی منی بچی زەڵام بکوژی بە بێ حەق دیفاع دەکەم ئەوە نابیت مستەحیل ئەمە ڕێگە بەوە نادێن ئەلحەمدللا کێشەکانی سەر زۆر زۆر کەم بیتەوە توانیمانە شکر بۆ خودا بە دیالۆک بە قسەی خۆش بە هێوی و ڕجا نەبە زوڵم و تەعدا و بە خورتی قەنەعەت بە خەلکی تێ بکەین کە ئەو کێشانە گەورە نەبیت و خەسارە مالیشکەم بەبتم زۆر باشە خدا جۆرازی بە کەک حەجی گوندی بامەزرێ چەند ماڵن گوندی بامەرزێ حەقیقەت مێژووکی دووری درێژی هەیە دەتوانین بلێن هەندێک جا دەبتە 200 ماڵ 300 ماڵ هەندێک جا دەبتە 500 ماڵ بەپێ خەلکیکە کە کێشەیان دەبیتن لەسەردەمی ڕێژەمەکانی پێشوو یەک لە دوایەک خەلکیك زۆر ڕووی لێرە دەکرد هەموو نەتەوەیەک هەموو عشیرەتەک ڕووی لێرە دەکرد کە کێشەیان دەبوو لەبەر حکومەت هەلداهاتن کێشەی کۆمەلاتیان هەبوو لە برسیاتی دەهاتن لێرە من دەجا دەبینی گوندە 400 ماڵ بوو بەڵام ئێستا ئەو کێشانە زۆر کەم بیتەوە نێزیکەی حالیان ئێستا 6 ماڵین هەموو گۆران نینە ناوەڵا ئەمە عەرەبمان هەیە هەرچیم لەکن هەیە زێباریم لەکن هەیە سۆرانم هەندە برا عشیرەتەکان لە منتەقەی سۆرانە لە بادینار لێرەنە فەقیرن کێشەیان هەیە لێرەی سەرنیشتە جێنە وەکو برامانن یان هیچ فەق و جیاوازی نێوەمانێ و گۆرانمانیش هەیە کەک حاجی دیسا پرسە خصوصی دەرحەقی جەنابەوە تەمەنێەوە چەند دەکەک حاجی بەێ من ئەو ساڵەکە لە دوازدەی
دو سالی دهاتو دم پنجی پنج سال. ماشاءالله هون گنجن. بله الحمدلله سپاس دکتر. سلام خودشون. پروردگاری او. من درچوی ششی اعدادی ما اعدادی تجاره لموسل خلاصم کردیم. اما باب بر احمد بن نو برای هبو. من چهار برام لخوم گورتر هیا. چهار برایش لمن گشکتر هیا. باب بر احمد بن سیج نه نابو. اما برای کان لگوند دژین. من چهار لخوم گورتر هیا. چهار لخوم گشکتر هیا. یه نوآنتون. بله، بله دیارا خدمت پیان باش و او مسئولیت امهل بگیریم. سپارتن ما، بله. و کردن سپی و برای گورا و عائله مش و کو آموزه کان خدمت کان پیان باش و مسئولیت عشیرتی لاستوی خمول بگیرم. الحمدلله به هاو کاری برای کان آموزه کان و پیاو باشی ناو عشیرتی گوران که زوریان باشن تو اینی من حتی رادی سرکوب تو بین لواش بشایدی خلقت. انشالله. خداش و راضی به تماشاوان نهجا امل کردستان باشول پارزگاه دهوگ ل نفچه بردارش لگنده با مرز رنه ام میوانه که حجی بشار آغانه ل کشکاوینه در حق حرم و جیان حرم یا منطقوانی گجرد بندشت امپیره هفت بیوینه دکم راستی هم در حق عشیر آخه هم دیه حرمه ده ما آگاه دار کر هدی هدی امتن داویا برنامه خواه بریا گوان برنامه خواب داوی بکن امه دیسا بزیورن سر بشار آقا پیش نیاری وی پاشی چیه بوی شکلی امه برنامه خواب داوی بکن که حجی هندک مایا کاتمه پیش نیاری و چیه جگوران راش منطقه راش کردستان راش جیهان راش که محمود ولات ولاتان جیهان همو برو پیش کفتنه من برای کانالی وی برای زاو دعوال همه تاچی عشیرتی گران گرینجی بخوندن بدن. هر نتایک هر عشیرتک اگر پیش کفته بید گشتی بته آمانجی خوی بخوندن گشتیه. سردمانک با چکو سلاح خبرت من دکتر بوی بتوانین پارسگاری لخاکو نابچکی خومن بکنین پارسگاری لعشیرتی خومن بکنین بلام استا با قناعتی من با خوندن دتوانین خدمتی خلق خوندن. چکو سلاحی است خوندن؟ خوندن بروانامه یا بتایبت زمانه زمانی ولاتانی بیانی اما بزنین بتایبت زمانی ولاتانی که ناحزان و نایرانی مثلا بوی زمانی دجمن بزنی زور زور باشه بوی لیره وش دوباره دکمه که خوندن ایمه وکو کرتموی رزگار دکت لو نقبتو نهاماتی که چند سالی رابر دوه اما به هوی شرکان داب رابین لخوندن و لبدسینانی شهاده بلام استه هموی کشک گنجاوه بو اوی خلچی ما بخوینی تو گرنجی بخوندن بده تو بروانامی برز بدز بینیتن ایمش وکو عشیرتی گران هیچ کم ترنینه لهمون نتویکو عشیرتکان دیکا یعنی اوی بیت پروفیسور اوی چوتا بان مانک حقیقت هوش بشره وکو منو تو وکو هم خلکی بو اوی خلکی با هزبه و نکتن کمستحیل بودیم. هیچ تشتگ لوسر دم مستحیل نیا. همو وسایلی بدسینانی زنیاری زور زور آسان بیایسته. بلام بداخوا. بداخوا گنجی ما زور گنجی با خوندن ندن. بوی لیره دوباره دکم و دواین لی دکم. که خوندن امید قرطا دکد لهمون نکبتون همات کن. امید دگن تا او آمانجی که همو تاچی که آواتی پیدا خوازید. خدا جو رازی بکه حجی دسته و صحابه دست خوش براستیجی آگاهی نی خوش بون بای هم عشیره گران هم حرم و دا تماشاوانی ما اگر دستور آوها به دمام کاتم قدیه ما برنامه داوی بکن سلاو و رز که اون کارن شا عشیره گران قدیس ها برای کن از داوی بکن برنامه دوباره بخیراتن تان دکم خودش و رازی بود حاتن تان جگه دل خوشی خودش و رازی بود و برگه ایوش رز و احترام من بالمقابله بو همو تاش عشیرتی هر چار پارچه کردستان هیا بتایبت برای کان من لطیفیا کرد کان لطیفیا که رئیس حرمتان بوتاق بتایکن هیا امیدوارم پیوندی نیوان هر پارچه هر چهار پارچه بهیستر بیتنو و با قناعتی مش هیچ جوازی نعبینی کردانی هر چهار پارچه نیا وقتک دشمنک ناحزک با پلانی ولاتانی زلهز ایم و کو کردیان کرد چهار پارچه بلام ناودل و هستون نتایجی و اما همو برایشین هیچ فرق جوازی منیا
حضور بخیر بین امیدوارم کاتی خوش تام بسر بدی بیسم زور زور سپاس که حجی خدا شما راضی به تماشاوان هیجا و پیشنیاری که حجی گفت آخر پیشنیاری هم جیارت بشین آمین راستی پیشنیار می خوش بون لکردستان باشور لپاریزگاه دوگ لقضا بندرش بنده بارمزه ما بکک حجی بشار آغاره دو در حق عشیر و هرم آویده ما هف پیوین کرد دماش بو برنامه ما حتی بو وقتان دن به داوی بو حتی هفی گشتنا برنامه کیده تنگی و تعلیه نبینن هر شاد و بختوار بن السلام علیکم و رحمت الله و برکاته.